ئەزیزانی ئێمە جوانترین سڵاوتان لێبێت و بەیانیتان باش بێت هیوای ڕۆژێکی پڕ خێر و خۆشی و ئارامیتان بۆ خوازم هیوادارم هەمیشە دڵەکانتان پڕ بێت لە خۆشی و ئەمڕۆ بتوانن بە شێوەیەکی زۆر باش هەموو ئەو کار و چالاکیانەی کە هەتانە بتوانن بە شێوەیەکی باش بەڕێوەی بەرن ئێمە خۆشحاڵین ئەمڕۆش لە پرۆگرامێکی دیکەی ڕۆژێکی نوێ با کۆمەڵێک بڕگە و بابەت و تەوەری جیاواز هاتینەوە لای ئێوەی ئازیز و خۆشەویست لەگەڵ تەواوی هاوکاران و هاوکاری سەرەکیم ڕەوەند ڕەوەند بەیانی باش سڵاو لێ بێت. سڵاو لە تۆ بێ. باشم تۆ باشیت؟ باشم من بژیت. باشم زۆر منیش سپاس سڵاوی خۆم بگەیەنم. فەرموو. سڵاوتان لێ بێ ئەم کاتەو هەموو کاتێکتان باش هیوامان باشی ئێوەی ئازیز و خۆشەویستە پرۆگرامی ڕۆژێکی نوێتان پێشکەش ئەکەین چۆن تەوەر و بابەت و بڕگەیەکی جیاوازمان ئامادەیە هیوادارین کەمتر لە دوو کاتژمێر بینەری پرۆگرامەکە بن لەگەڵمان بمێنەوە جا با لە تەوەری یەکەمەوە دەست پێ بکەین میوانەکانمان زیاتر چاوەڕێ نەکەن و هەم ئێوەش چاوەڕێ نەکەن تا بزانن هەم تەوەری خۆشمان یەکەممان تامەزرۆن چییە. لەوەی کە شتەکان بزانین. بەڵێ بێگومان شتەکان بزانین. ئەمڕۆ ڕۆژی جیهانی داهێنانە و هەروەها بیرۆکەی نوێیە. ئەمڕۆ باس لە ڕۆژە جیهانیەکە کەین بە گشتی و هەروەها باس لە داهێنانەکان ئەکەین و گرنگی ڕۆژی جیهانی داهێنان بۆ گرنگی دانی زیاتر بە با بڵین بە تایبەت چینی گەنجان و خوێندکاران بە تایبەتی کە کاری داهێنەرانە بکەن و کاری نوێ بکەن، وەک ئەزانین داهێنان بیرۆکەیەکە بۆ چارەسەرکردنی کێشەیەک، یاخود دەتوانین بڵێین داهێنان تەنها ئەوە نییە کە شتێک یان ئامێرێک دروست بکرێت، داهێنان چەند قۆناغێکی هەیە بە هەر تەمەنە و کە لە تەمەنی خۆیان شتێکی جیاواز بکات داهێنانی پێوترێ یاخود هەر پیشەیە و ئەتوانرێت داهێنانی خۆی تیا بکرێت بۆ نمونە مامۆستایەک ئەتوانێت داهێنان لە کارێکە خۆیان بکات یاخود ئەندازیارێک یاخود پزیشکێک ئەتوانن بە هەر جۆرێک بێ داهێنان لە کارەکە خۆیان بکەن بە گشتی لەسەر داهێنان قسە ئەکەین بە میوانداری زۆر بەڕێزان مامۆستا دەرناق ڕەوف بەخێر بێن مامۆستا زۆر سپاس هەروەها خوێندکارانی بەڕێز خاتوو یارا توانا و ئاویار سەبور و هەروەها نوام ڕەزا زۆر بەخێر بێن. بەخێر بێن زۆر بەخێر سپاس. بێن. سڵاوتان لێبێ بەخێر بێن. سڵاو بۆ ئێوەش بەیانیتان باش. زۆر مامۆستا سپاس. سڵاوت لێبێ و بەخێر بێیت و و سەرەتا لەسەر ڕۆژی جیهانی داهێنان قسەی بەڕێزتان و پێمان بڵێیت داهێنان بریتییە لە چی؟ تەنها بریتییە لە دروستکردنی ئەم شتانەی کە لەبەر دەستی ئێمایە کە دواتر باسی ئەکەین یان نەخێر داهێنان بەپێی هەر تەمەنە و ئەتوانرێت داهێنان لە کارەکەی خۆیا بکات؟ پێشەکی بەیانیتان باش، سوپاس بۆ میوانداریەکەتان، ڕۆژێکی زۆر زۆر گرنگە بە تایبەتی بۆ ئێمە وەکو پەروەرشیار، وەکو مامۆستا، چونکە ئەم بابەتە لێوانلێوە لەگەڵ پیشەکەی ئێمەیە، لێوانلێوە لەگەڵ مەوزوعی پەروەردەیە. دیارە نەتەوە یەکگرتووەکان 21 ی چواری هەڵبژاردووە وەکو ڕۆژی داهێنان، هەم وەک Creativity and Innovation تایبەت کردووە بەم ڕۆژە. ئامانج لە دیاریکردنی ئەم ڕۆژانە لەلایەن نەتەوە یەکگرتووەکانەوە ئەوەیە کە تەرکیزی وڵاتان، با بڵێین حکومەتەکان ڕابکێشێت بۆ ئەم ڕۆژە و هەروەها نەک تەنها حکومەتەکان بەڵکو گشت مامۆستایان و پەروەرشیاران و ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی و قوتابخانەکان و ئەمانە ئەوانەی کە سەرکردەن لە بواری پەروەردەیا ڕابکێشێت بۆ ئەوەی کە ئەم ڕۆژە ئەم بابەتە زۆر زۆر گرنگە ڕۆژێکی بۆ تەرخان کراوە تاکو بتوانن زەمینەسازی بکەن داهێنەرانی داهاتوو یاخود زامینەیەک ساز بکەن کە داهێنەرەکان تێیا پێ بگەن. لەبەرئەوە پیرۆزبایی ئەم ڕۆژە لە گشت مامۆستایان دەکەم، پیرۆزبایی ئەم ڕۆژە لە گشت داهێنەرەکان دەکەم، لە گشت ئەو کەسانە ئەکەم کە بەو پڕۆسەی داهێنانە دەڕۆن. ئەگەر بێینە سەر بابەتی داهێنان چییە؟ داهێنان ڕاستە ئێمە وا ڕەنگە لێی تێبگەیشتبێتین کە ئەوەی کەسێک شتێک لە نەبوونەوە ئەهێنێتە بوون لە ئەهێنێتە مەیدان و ئێمە سوودی لێ ئەبینین بۆ کایەکانی ژیان ئەمە بەشێکی پێناسەکەی داهێنانە بەڵکو بەشە گرنگەکەی و لایەنە تەواوکەرەکەی داهێنان ئەوەیە کە پرۆسەیەکە و خوێنکار یاخود فێرخواز تیایا ئەو شتە تاقی ئەکاتەوە کە یەوێت بیکات بیرۆکەیەکی تازەی پێیە لەو پرۆسەیە هەوڵی بۆ ئەدات بەردەوامی ئەبێت و ئەکرێت لەگەڵ یەکێکی ترا بە ڕابەرایەتی مامۆستایەک بێت بە ڕابەرایەتی کەسێکی تر بێت کە ئەیەوێت ئەم شتە بهێنێتە بوون و لە ئەمەشا کۆڵنەدان زۆر گرنگە بەردەوامی بوون و جیاوازی ڕێگاکان تاقی بکاتەوە بزانێت ئەو هەدەفەی کە هەیەتی دایناو بۆی داهێنانەکە بکات ئایا بە یەک ڕێگە ئەتوانێت پێی بگات یاخود چەند ڕێگایەکی جیاوازیش هەیە ئەگەر بینە لای قوتابخانە بۆ نمونە خوێنکارێک لە سەتاییە وێنەیەک ئەکێشێت ئەم وێنەیە ئەیهێنێت تۆی باتەوە بۆ ماڵەوە ئەمە داهێنانێک کە بۆ ئاستی ئەم مناڵە چونکە داهێنان بەپێی ئاستەکان جیاوازە و لە. level ێکی بەرزترا ئەگەر ئەم خوێندکارە بێت ئەم وێنەی کە پێشتر لە قۆناغی یەک و دووی سەرەتای کێشاوێتی بێت ڕەنگی بکات و ئەو شتانەی کە زیاتر ئیدراکی پێ کردووە لە metacognition ی خۆیا بیهێنێت ڕەنگی زیاتری بکات شتی جیاوازی بۆ دابنێت و بردیە ماڵەوە دایک و باوکی feedback ی باتێ سەربارەت بەمە بڵێ و ڕەنگە جوان بەکارهاتووە یاخود دەبوایە شتێکی ترت بەکاربێنایە و گرنگ بێ بۆ ماڵەوە بۆ نمونە لەسەر دەرگای سەلاجەکەیان هەڵی بواسن یاخود لە شوێنێ دایبنێن ئەمە وێنەی مناڵەکەمە ئەمەش داهێنانێکە بۆ ئەو ماڵە بۆ ئەو خوێنکارە لە level ێکی بەرزترە بۆ قۆنا بۆ قۆناغی ئامادەیی و ناوەندییە کە خوێنکارەکان بە ڕابەرایەتی مامۆستاکەیان یاخود هەر سەرپەرشتارێکی تریان کە بێ دایک و باوکێتی ئەگەر بێت داهێنانێک بکات ئەکرێت تەقلیدی بێت شتێک بێت پێشتر کرابێت بەڵام بەرهەمی دەستی خۆیەتی ئەمە داهێنانە بۆ ئەو کەسە لەو level ەیە. level ی چوار و ئاخیرەمی داهێنان ئەوەیە کە شتێک ئەکات پێشتر وێنەی نەبووە، هیچ نەبووە، یانی تەقلیدی نییە، بەڵکو ئەمە بەرهەمی دەستی خۆیەتی، ئەمە ئەچێتە ئاستێکی بەرزتر کە لە بۆ خوێنکارانی زانکۆ و مامۆستایانی زانکۆ زیاتر ئەم بابەتە ئەبێت. زۆر باشە ئینجا ئێمە با بچینە لای خوێندکارەکانمان خۆتان بناسێن و باس لە پڕۆژەکەشمان بکەن با یەکەم جار لە خاتوو یارانەوە دەست پێ بکەین خاتوو یاران لە قۆناغی چەنی و باس لە پڕۆژەکەی خۆشت بکە. سڵاو من ناوم یاران توانایە لە قۆناغی نۆیەمم بەڵێ. لە قوتابخانەکانی United Science Colleges پڕۆژەکەی من ناوی هێڵی ژیانە. بەڵێ. من وەکو قوتابیەک هەستام بە دروستکردنی پڕۆژەیەک لە ئۆڵۆمپیاتی ئیمپۆیە کە ئەم پڕۆژەی من هێڵێکە لە باڵەخانەکاندا دائەنرێت بۆ نموونە کە ئاگرێ ئەکرێتەوە خەڵک نازانێ بۆ کوێ بڕوا یا بۆ کوێ بڕوا یا تووشی خنکان ئەبێ یا ئەمرێت یا ئەسووتێ بەڵام ئەگەر هێڵەکە بزانێ بزانێ کوێیە exit ەکە یا کوێیە درگای سەرەکیە چوونە دەرەوەکە بۆ ئەوە ڕێک ئەو هێڵەمان داناوە بە ئێمە بە LED دامان ناوە لە عەرزەکانا بۆ نموونە خەڵکەکە بە دوایا کەوێ ئەڕواتە دەرەوە بۆ لای درگای چوونە دەرەوەی بەپەلە ئەچنە دەرەوە بۆ ئەوێ لەوێوە سەلامەتە بن گیانیان سەلامەتە بێ بەڵێ. ئێستا من ئەم پرۆژەیەم لە وڵاتانی دەرەوە یانی بۆم هاتووە وەرگرتووە بیرۆکەکە. بەڵێ وەرم گرتووە لە وڵاتانی دەرەوە لە کوردستانا هیچ شتێکی وا نییە بەڵام من حەزم کردووە ئەم پرۆژەیە بێنمە ناو کوردستان و کوردستان پێی شاد بێت. کەواتە پرۆژەکەی تۆ زیاتر پرۆژەیەکی سەلامەتیە بۆ گشتی. بەڵێ بەڵێ. زۆر باش باشە. دەستت خۆش بێت بچینە لای ئاویار ئاویار خۆت بناسێنی زیاتر لە چ بسم اللە قۆناغێکیت الرحمن و باس الرحیم لە کارەکەش بکەیت. من ئایار سەبر عەبدولکەریم قۆناغی یانزەیەم لە قوتابخانەکانی United Science پرۆژەکەی ئێمەش ئەتوانین بڵێین هەر بابەتی سەلامەتیە ئێمە زۆر research مان ئەنجامیا بۆی کە بتوانین چ پرۆژەیە دروستکەین کە بەسوودترین پرۆژە بێ هەم لە عامی جیهان هەم بە تایبەتی لە کوردستانیش. لەگەڵ نوا کارەکەتان بەڵێ بەیەکەوەیە؟ باشە. ئێمە بۆمان دەرکەوت کە یەکێ لە هۆکارە سەرەکیەکانی پیسبوونی ژینگە یان بەرزبوونەوەی پلەی گەرمی جیهان بریتیە لە ئاگر. ئاگر چ بە مەبەست بێ یان بەبێ مەبەست بێ کاریگەری نەرێنی زۆر لەسەر مرۆڤەکان هەیە و لەسەر ئاژەڵ و ڕووەکەکانیش. بۆ نموونە لەسەر ئاژەڵەکان ئێمە بە بۆنەی بەرزبوونەوەی پلەی گەرمیەوە ساڵانە بەشێکی زۆر سەهۆڵ دەتوێتەوە لە جەمسەری باکوور واکا کە بۆ نموونە ورچی جەمسەری ژیانی بکەوێتە مەترسیەوە. خاتوو نوها تۆش لە قۆناغی چەنەمی و باس لە پرۆژە هاوبەشەکەتان بکە لەگەڵ خاتوو ئاویارە. بەڵێ بسم اللە سەرەتا زۆر سوپاستان ئەکەم کە ئەم دەرفەتەتان بێمە بەخشی من نوها مصعب خالید لە قۆناغی یانزە لە قوتابخانەکانی United Science College منیش هەر لەگەڵ ئاویارە هاوپۆلم ئێمە خۆمان بە بەرپرسیار زانی کە پڕۆژەیەکی لەم جۆرە دروست بکەین تاوەکو ژینگەکەمان بپارێزین کە لەم ساڵانی دوایە چەندین ئاگر کەوتۆتەوە و بۆتە هۆی چەند زیانێکی مادی و مەعنەوی لە ناو مرۆڤەکانە. ئینجا بۆچی پڕۆژەکەش تاقی نەکەین و بزانین چۆن ئیشەکات با پێکەوە پڕۆژەکە بۆی کە بینەرانین و ئێمەش بیبینین کە پڕۆژەکە چۆن کارەکات. ئەتوانم لێرە بۆتان باس بکەم چیمان تیا بەکار هێنا و بزانین چۆن ئیشەکات لێرە سۆندە مان بۆ داناوە بەڵام ئەمە لە کاتێکین بە عملی لە خانووە بێت یاخود لە شوێنێکی ترا بێت لە مۆڵا بێت لە ناو سەقفی ماڵەکان ناتوانن دابنرێت یاخود لە دیوارەکانەوە بۆی دابنرێت ئێمە لێرەیە چەند جیهازێکمان بەکارهێناوە بۆ detect کردنی ئاگر چونکە هەتا ئاگرەکە detect نەکرێت ئەم جیهازەکە ئێمە بۆمان داناوە ئاو ناڕژێ بۆ شوێنێکە ئاگری لێکەوتۆتەوە. زۆر باشە. لێرە حاسەمان بەکارهێناوە چەند حاسەیەک کە ئاگر detect دەکا و کامێرا کە هەمان شێوە یارمەتیدەری حاسەکە ئەبێت کە ئاگرەکەمان بۆ detect بکات و ئاگرەکە بکوژێنێتەوە و لێرە alarm یشمان داناوە. ئینجا ئەگەر ئێمە بتوانین هەر پشتەکەشی بۆی کە بینەران بیبینن لەوەی کە ئەو ئاوە ئەو سۆندەیە لە دواوە ئەگەر. پشتی پڕۆژەکەش ببینین. هەر ڕووی بکەیتە کامێراکەوە. دەست خۆش. لێرە بە Arduino پرۆگرام کراوە. ئەمە بە programming ە ئەم پرۆسەیە بە programming کراوە. زۆر باش ئێستا توانین ئاگرەکە بکەینەوە؟ وەڵا وتم با لێرە ئاگر و شتم نەهێناوە بۆی بکەینەوە. زۆر باش بەڵام ئیتر کەس کاتێ ئاگرەکە بکرێتەوە پرۆژەکەتان کاری خۆی ئەکات. زۆر باش ئەگەر باسێکیش لەم پرۆژەیەیان بکەین. ئەمەش ئەمانەوێ بە هەنێ نموونە بۆ منە پیشانی بینەرانی بین کە ئەم پڕۆژە بۆ چ شوێنێ بە تایبەتی توانرێ بەکار بهێنێ بۆ هەموو شوێنێ توانین بەکاری بێنین بەڵام ئەمە چەند نموونەیەکە یەکەم نموونەمان مەتبەخێکە یان چێشتخانەیەکە توانین بڵێین لە ماڵی هەموومانا هەیە هەموو ڕۆژێ زیاتر لە جارێک بەکاری هێنین ئەکرێ بە بۆنەی لە کاتی چێشتلێنانە بە بۆنەی پریشکێکی ئاگرەوە ببێتە هۆی کەوتنەوەی ئاگرێکی زۆر گەورە بەڵام بە هەبوونی ئەم کامێرەیە و بە دانانی لە ناو ماڵا ئەتوانین بە زووترین کات کامێرەکەی ئێمە چۆن ئیشەکا کە ئاگرەکەی detect کرد یان بینی ڕاستەخۆ location ەکەی تۆ ئەنێرێ بۆ دایرەی حەریق بە زووترین کات بۆی کە بە زووترین کات بگەنە جێی مەبەست و لە هەمان کاتیشا ئاو ئەڕژێ بەسەر ئەو شوێنەی کە ئاگری تیا کەوتۆتەوە ئینجا ئێمە هەنێ شوێنمان هەیە کە ناتوانین ئاوی بۆ بەکار بێنین بۆ کوژاندنەوەی ئاگر بۆ منە دوکانی ئەلکترۆنیات یان ئەو شوێنانەی کە کارەباییە چونکە واکە زیاتر ئاگرەکە تەشەنە بکا لەو حاڵەتە ئێمە compressed gas بەکارئێنین کە ئەو مادەیە کە لەلایەن دایرەی حەریقەوە بەکاریە. نمونەیەکی ترمان دوکانێک یان ئەتوانین بڵێین مۆڵێک، shop ێک، بازاڕێک، هەر شوێنێکی بازرگانی تەنانەت کارگەکانیش لەو شوێنانەیە زۆر بە ئاسانی ئاگر ئەتوانێت تەشەنە بکات چونکە پڕە لە ئەشیا لە ئەشیاکە بۆ ئەشیایەکی تر زۆر ئاسانە گوازرێتەوە و زۆر کات دەبێتە هۆی زیانێکی زۆر زۆری مادی و هەروەها مەعنەویش تەنانەت ئەمە بە هەبوونی ئەم ناو کامێرەیە توانین ماڵیش بە هەمان شێوە ژوورێکی دانیشتنتان کردووە ئەوەش بەڵێ نموونەیەکی ترە. بەڵێ نمونەیەکی کەشمان. چەند نمونەیەکی تریشمان لێرە داناوە بە مۆدێل بەڵام وەکو هاوڕەکەم وتی ئەتوانین لە زۆر شوێنی ترم کامێرا زیرەکە دابنین بۆ نمونە لە ژووری میوانە خۆمان ئەزانین لە هەرێمی کوردستان زستانان چەند حاڵەتێکی نەخوازراو ڕوودەدات heater داگیرسێ بە بۆنەی زۆپا heater و داگیرسێ. زۆپاوە بەڵێ ئەم زۆپا لە ڕێگەی نەوتەکەیەوە جاری وا هەیە ماڵەکە خاتە سەر ئاگر و زەرەری مادی و مەعنەوی لێکەوێتەوە یاخود heater بە short ی کارەبا، بۆیە ئەم کامێرایە بە کاردانەوەیەکی ڕاستەوخۆ بە خێرایی جواب ئەیاتەوە بۆی کە هیچ زەرەرێک بکەوێتەوە یاخود بۆ نمونە لە ناوچە کشتوکاڵەکان یاخود لە باخ و باخاتەکان کە لە هەرێمی کوردستان زۆر باوە و ناوچەی کشتوکاڵی زۆر زۆرمان هەیە و زۆربەی جوتیاران ژیانیان لەسەر ناوچە کشتوکاڵیەکانە و ئەگەر حاڵەتێکی نەخوازراو ڕووبات خێرا ئاگرەکەمان بۆ ئەکوژێنێتەوە ئەم کامێرا زیرەکەی کە ئێمە پرۆگراممان کردووە دروستمان کردووە و لە باخەکانیشا بەکاریەت بۆ نمونە ناوچەکانی هەرێمی کوردستان لە کوێ باخ و باخات هەیە بەکارەهێندرێت بۆی کە دوور بێت لە جاران زیانی من مادی و مەعنەوی. پرسیارێکم لا دروست بوو فەرموو. وتت ئەمە لە سەقفی ماڵەکان یان لە دیوارەکانا دائەنرێت بەڵام بۆ شوێنێکی کراوەی وەکو ناوچە کشتوکاڵیەکان لەوێیا چۆن سوودی لێ وەرەگیرێت؟ بەڵێ لەوێیا بۆ نمونە ئەگەر plant house ەکانمان هەبێ ئەو کاتە لەوێ بۆی دانرێ کامێراکە لەگەڵ حاسەکان جا حاسەکان لە لای دارێکی بۆ دابنی ئاوا بەڕێکی ئەمەش ئیشی هەن ئەندازیاریە ئاوا لە دارێک ئاوا بۆی دابنی کامێراکان یاخود حاسەکان یاخود لە لای عەرزەکەەوە بۆی دابنی لە ژێر عەرزەکە ئەمە واکات ئاگرەکە detect بکات و بکژێنێتەوە. بە هەمان شێوە بۆ دەشت و پاوان یان دارستانی زۆر گەورە ئەتوانرێ ئەمە سوودی لێ ببینرێت و ئەو ئاگرە کۆنتڕۆڵ بکات کە ساڵانە بەداخەوە لە وەرزی هاوینا ئەوا بینین؟ بەڵێ بێگومان، بۆ نمونە ئەم سۆندانەی کە ئێمە بەکارمان هێناوە ئەتوانین ئاوا دایبنین چەند دانەیەک بەپێی ناوچە و کامێرەی گەورەی بۆ بەکاربێنین بۆ detect ی کە حاسی گەورەتری بۆ بەکاربهێنرێ بۆ ناوچەیەکی گەورەتر بەڵێ ئیشی خۆی ئەکات. باشە دەستان خۆش بێت. دەستان خۆش بێ. بینە لای یارا، یارا ئەگەر بیتە لای پرۆژەکەت باسێکی پرۆژەکەتمان بۆ بکەیت. و با مایکەکەشم بێ. زۆر سپاس. ئەم پرۆژەی من کە لە وڵاتانی ترا زۆر هەیە لە ئەوروپا زۆر دانرێ لە هەموو باڵەخانەیە کراوە بە ڕەسمی کەم شتە دانرێ ئێستا زۆر کەواتە ئێستا کار لەسەر ئەم پرۆژەی تۆ ئەکرێ لە وڵاتانی دەرەوە بەڵێ باشە ئەم پرۆژەیە ئێستا وەک خۆمان ئەزانین زۆر باڵەخانە لە کوردستان و سلێمانیە زۆر دروست ئەکرێ بەڵێ بەڵام زۆر گرنگی بە لایەنی ئەمە نادەن ئاگرە بکرێتەوە خەڵکەکان لەوانەیە هەموویان بێ قادرمەیە بزانن بەڵام خۆی چەندین شوێن کراوە بۆی بەڵام ئەگەر ئێمە ئەم بین ئەم light انە لێرەیا دانێین ئەم LED یانە بەو LED یانە خەڵکەکان بۆ نمونە ئاگرێکەوێتەوە خەڵک نازانێ بۆ کوێ بڕوا هەر یەک شوێنە زانێ ئەوش مەسعەدەکەی لەوانەیە مەسعەدەکە کاتێک کە ئاگرێکە کرێتەوە ئەکوژێتەوە بەڵێ. بەڵام ئەم LED یە ڕەبتی بە کارەبای شوێنەکەوە نییە وزەی تیشکی خۆرمان بۆ بەکارهێناوە. کە وزەی تیشکی خۆر ئەمە سیستمێکی جیای هەیە ئەو light انە سیستمی شوێنەکەش جیایە. مەسەن کە ئاگرێک کرێتەوە خۆمان ئەزانین کارەبا ئەکوژێنەوە بەڵام ئەمە ناکوژێتەوە لەگەڵیا هەر تاریکیش بێ هەر بۆ نمونە کارەبای بکوژێتەوە ئەوە ئیشەکا ئەو سێنسانە. باشە تۆ نمایشی ئەم کارەت کردووە بەڵێ. ماوەی مانگێک زیاترە نمایش نمایشی بەڵێ. کارەکەت کردووە پێمان بڵێی تاکو ئێستا کەس پەیوەندی پێوە کردووی بۆ ئەوەی کە بتوانن سوود لە بیرۆکەکەی تۆ وەربگرن تا لە باڵەخانە بەرزەکانیشا بەکار بهێنرێتەوە؟ هەتا ئێستا کەس پەیوەندی پێوە نەکردووم بەڵام لە ئیمپۆ کاک قوباد تاڵەبانی هاوبۆلام وتی پڕۆژەکەی زۆر زۆر بەدڵ بووە. باشە. بۆ نموونە وتی ئەگەر ئاگرە بکرێتەوە لەناو قاعەی ئیمپۆکەیا خەڵک نازانێ بۆ کوێ بڕوا هەر یەک چوونە دەرەوەمان هەیە ئەو هەموو خەڵکە بە یەک چوونە دەرەوەیا بڕۆن نازانن بۆ کوێ بڕۆن هەموومان لەو شوێنە لەوانەیە گیانمان لە دەست دایە بەڵام من ئێستا ئەم پڕۆژەیەم یەکەم جار کە لە ئەوروپام بینی ئەموت لەوانەیە هەر هێڵێ بێ هەر هێڵێ بێ لاوە داندراوە بەڵام کە هاتمەوە بۆ سلێمانی کە دوو ڕووداوەکە ڕووی دا ڕووداوی حەمدیە یەکێک لەوانە کە خەڵکەکان زۆر زۆر خەڵک تێ مردن کە ئاگرێ کرا و سەقفەکە کەوت بە سەریانا ئەگ هەموویان یەک exit یان زانی هەموویان بەرەو ڕووی ئەو exit ە لە ڕایان کاتێکا چەند نوقتەیەکی بەڵێ تر هەیە کە بەڵێ ئەتوانن لێی بێنە دەرەوە. هەموویان بەرەو ڕوو یەک شوێن ڕایان کرد باشە. ئەگەر بیان زانیایە شوێنی تر هەبوایە لەوانە گیانیان لە دەست نەدایە و ڕزگاریان بوایە بەڵام ئێستا دووەم دانە ئەوەی داخلی کوڕان لە سۆران زۆر مردن لەبەرۆی ویستیان لە قادرمەکەوە بڕۆن بەڵام قادرمەکە ئاگری گرتبوو بەڵام هەموو قاتێک و خۆمان ئەزانین چونە دەرۆیەکی هەیە. باشە دەستت خۆش بێت دواتر ینەوە سەر قسە لەسەر پرۆژەکەی تۆ ئەکەین زۆر سپاس. چینەوە لای مامۆستا دەرناخ مامۆستا پرۆژەکانیان جوانە تەبان کاری جوانتر و باشتریش کراوە تا چەند لە هەرێمی کوردستان گرنگی بەم کارانی خوێندکاران نەدرێ؟ ڕاستیەکەی ئەم داهێنانانە زۆر گرنگە بۆ قۆناغی ناوەندی و قۆناغی سەرەتایی خوێندکاران تاکو بتوان وەک لە پێناسەکەیا باسمان کرد بتوان ئەگە بیرۆکەیەک هەبێت لایەنە جیاوازەکانی گەیشتن بۆ بیرۆکەیە چییە و ئەکرێت لێرە لە ئێستایا تەکنۆلۆژیا زۆر زۆر پێشکەوتووە و ئەم تەکنۆلۆژیا زۆر زۆر هاوکارە بۆ ئەوەی کە ئینسانەکان بتوانن فکرەی زۆر جیاواز بەکار بهێنن تاکو خزمەتی باشتری مرۆڤایەتی پێ بکەن و لە کوردستانا تا ڕادەیەکی باش چەند ساڵێکە زۆر زۆر گرنگی بەم بابەتە دەدرێت و ئەگەر من بڕۆمەوە بۆ پێشتر بابەتی ئەوەی کە لە نەتەوەیەکگرتووەکانا باسی لێوە کرێت داهێنان Creativity و Innovation بابەتێکە زۆر ئەوەنە کۆن نییە بەڕاستی یانی بابەتێکە تەقریبەن بۆ 25 ساڵێک بێت لە سەرەتای دووەزارەکانە وەکو skill وەکو کارامەییەک باسی لێوە کرا و کە بێ خوێندکارەکان گرنگی بەم بابەتە بەن یانی بابەتێکی بەڕاستی هەنووکەیە و لایەزالیش هەر ئەم پێشکەوتنانە بەردەوامە بۆیە زوو زوو گوێبیستیەوە بین کە یەکێک داهێنانێکی تازە ئەکات پشتگیریەک و پاڵپشتیەکی زۆر زۆر هەیە بۆ ئەم بابەتە. زۆر باشە باشە. مامۆستا باست لە داهێنان کرد لە سەرەتایە کە چەند پێناسەیەک بەڵێ. هەڵەگرێت یان چەند قۆناغێک و چەند ئاستێکی بەڵێ. هەیە داهێنان بەپێی تەمەنە جیاوازەکان یان بەپێی بوارەکان بەڵێ. یەکێک لە قۆناغەکان چارەسەرکردنی کێشەیەکە کە ڕاستە. ئەم دوو پڕۆژەی بەردەستمان بەڵێ. هەردووکی بۆ چارەسەرکردنی کێشە ئەتوانرێت سوودی لێ بە ببینرێت دڵنیاییەوە. تا چەند گرنگە هەنگاوی زیاتر بنرێت ئەم پڕۆژانە گەورەتر بکرێت، بۆ نمونە ڕووداوی ئاگرکەوتنەوە کە ساڵانە ئەمە بەرگوێمانە کەوێ یا ئەیبینین لە تیڤیەکانەوە کە چەندین ڕووداو ڕوو ئەیات ئەم داهێنانە کاری زیاتری لەسەر بکرێت تا چەند گرنگە؟ بە دڵنیاییەوە کارکردن لەسەر ئەم بیرۆکانە زۆر زۆر گرنگە، بەڵام ئەمانەش حەتمەن لایەنێکی مادی هەیە کە پێویستەکا پاڵپشتیان بکرێت لە لایەنێکی مادیەوە و لایەنێکی تر هەیە کە پاڵپشتی مەعنەوی خوێندکارەکان بێت تاکو لایەنی مەعنەویەکە مەبەستم چییە ڕابەرێکی بەڕاستی کە بتوانێت ئاڕاستەی بکات ئایا ئەمە لە عەرزی واقیع چۆن جێبەجێ ئەکرێت ئایا لایەنی تر هەیە بە کولفەی کەمتر جێبەجێی بکەین یاخود شێوازی ئەوەی کە بتوانن جێبەجێی بکەین ئەکرێ ئاسانتر هەبێت یاخود نەبێت ئەم دوو لایەنە هەم لایەنی مادی و مەعنەوی پێویستە پاڵپشتیان بکرێت تاکو بتوانن سوودی لێ ببینین زۆر هەموومان. باشە لەگەڵ ئەوەی ئێمە هەمیشە ئەڵێین لەوەی کە خوێندکارەکان ماڵی دووەمیان خوێندنگاکانە کە ئەچن تا چەند گرنگە لە خوێندنگاکانا جگە لەو وانانەی کە پێویستە بخوێندرێن گرنگی بدرێ بەو داهێنانانەی کە خوێندکارەکانمان هەیانە وەک چۆن وەک ئێستا ئەم خوێندکارانە لێرەن کە داهاتووی کۆمەڵگەن نەوەی کۆمەڵگەن تا بەڵێ چەند گرنگە لەوەی کە ئەگەر زۆر ئەمان داهێنانێکیان هەیە ئەمان هەستاون بە هەستکردن بە بەرپرسیارێتی ڕاست بەرامبەر بەو ڕووداوانەی کە لە هەرێمی کوردستانا ڕوویاوە ڕاست کەمە ئینتیمایەکی نیشتیمانی زۆر زۆر جوان لە زۆر. خەمخۆریان بۆ شوێنەکەیان لە خەمخۆریان بۆ دانیشتوانەکان بیریان لە کۆمەڵێک بیرۆکە کردۆتەوە تا چەند گرنگە خوێندنگاکان ئەو میکانیزمی پەروەردەیی کە لە پێشووترا هەبووە کەمێک گۆڕانکاری بەسەرا بێنن؟ خۆی ئەو خاڵەی کە باست کرد خاڵێکی زۆر زۆر گرنگە. من تا سەر ئێسقان قەناعەتم بەم بابەتە هەیە، داهێنان ئەگەر لایەنە ئەتیکیەکەی لەگەڵا نەبێت، لایەنە خەمخۆریەکەی مرۆڤایەتیەکەی لەگەڵا نەبێت، ئینسان ئەکرێت کەسێکی داهێنەر بێ بەڵام بۆ کاری خراپە بەکاری بهێنێت، وەکو چۆن با بڵێین چەقۆیەک هەردوو بۆ هەردوو لایەنەکە بەکارێنرێ ئەکرێت تۆ بۆ ئاسانکاری کاری ڕۆژانەت بەکاری بێنی و ئەکرێ بۆ کاری خراپیش بەکاری بهێنی ئەم لایەنی بابەتی داهێنانەی وەکو قوتابخانەکان ئەگەر لەگەڵ لایەنە ئینتیما نیشتمانییەکە هاوتەریب بین لایەنە ئینتیما نیشتمانییەکە لایەنە ئەخلاقییەکە و ئاکارە بەرزەکان و ئەوەی کە مرۆڤایەتی پێویستە ئەم ڕۆحە لە ناخی خوێنکارەکانا نەچێنین، بەڕاستی خوێنکار کە گەورە بوو کەسێکی داهێنەری لێ دروست بوو ئەکرێت زۆر بە خراپ بەسەر کۆمەڵگایا بشکێتەوە لەبەرئەوە ڕۆڵی قوتابخانە ئەوەیە کە ئەم بابەتە هاوتەریب لەگەڵ لایەنە ئێتیکیەکەیا بەرن بۆ پێشەوە تاکو خوێنکار ئەو لایەنە وەکو چۆن داهێنەرانەکە وەکو تۆیەک لە ناخیا ئەچێنرێت، لایەنە ئەتیکیەکەش بەڕاستی لە ناخیا چێنرابێت بۆ ئەوەی خزمەتی مرۆڤایەتی پێ بکات. دەستت خۆش مامۆستا. بێینەوە لای خوێندکارەکان سەرەتا لای یاراوە، یارا هەر یەک لە ئێوە کە قسە ئەکەن حەزێکتان بۆ ئیشەکەتان هەیە ئەمە چۆتە خوێنتانەوە کە داهێنان بکەن لە کارەکەی خۆتانا لە وەکو ئەو ئاستەی ئێوە وەکو تەمەنەکەی ئێوە ئەمە کارێکی گەورەیە کارێکی جوانە ئەکرێت بڵێین ئەم هەنگاوانە زیاتر بەردەوامی ئەبێت و هەنگاوی باشتر ئەنێن بۆ کاری داهێنانی باشتر؟ بەڵێ هەموو ساڵێک ئێمە قوتابخانەکانی ئێمە ئیمپۆ ئەکرێ تەلەبە ڕای خۆی شتی تازە ئەهێنێت یانی بۆ ناو کوردستان کە شتێک نەبوو بێ دروستی ئەکەین یانی ئێمە هەوڵێین کۆمەڵگەکەمان بەرەو پێش بەرین. باشە زۆر باشە. چین لای ئاویار؟ منیش بە هەمان شێوە پێم وایە داهێنان زۆر گرینگە بە تایبەتی لە وڵاتی ئێمە چونکە لەم ساڵانەی دوایە زۆر بەرەو پێشکەوتن چووین و هەروەها بۆ منە پرۆژەکەی ئێمە لەوانەیە وەکو کامێرەیەکی ئاسایی دەرکەوێت بەڵام زۆر advanced ترە ئامانجی ئێمە ئەوەیە کە ژیان ئاسانتر کەین لەسەر خەڵک و هەروەها مەترسییەکان کەمتر کەین و هەم لە ڕووی یانی ژینگەییەوە بێ هەم لەسەر ئاژەڵەکان بێ هەم لەسەر ڕووەکەکان بێ بتوانین بە کەمترین زیان نەجاتمان بێ ئەویان لە مامۆستاکان تا چەند هاوکارتانن؟ مامۆستاکانمان بە ڕێژەیەکی زۆر هاوکارمانن هەم یانی هەر لە دەستپێکردنی پرۆژەکەوە بۆ منە یارمەتیمانن لەسەر لە هەمان کاتیشدا کەسوکارەکەش هاوکارتن. بالضبط ئەوە یانی هاوکاری یەکەمان کەسوکارەکەمانن چونکە زۆر زۆر یارمەتیان ناوین خۆمان حازرکەین شەوی وا هەبووە نەخەوتوین خەریکی پرۆڤە بووین بۆ نموونە یان خەریکی دروستکردنی مۆدێلەکە بووین زۆر زۆر هاوکارمان بوون هەروەها مامۆستاکانیشمان بۆ منە گەر پرسیارە شتێکمان هەبوو بەیان بۆ خۆ ئامادەکردن بۆ ئینپۆ بوو بەیان بۆ ئەمڕۆش بووبێ زۆر یارمەتیان ناوین کە بۆ منە چۆن باسی بکەین چی بڵێین باشترە زۆر زۆر هاوکارمان بوون. زۆر نوا باشە. بەردەوامی پێ یەن بەم کارانەتان؟ بەڵێ بێگومان باشە. هەتا لە خوێن هەتا خوێندکاری United Science College بین بێگومان کە داهێنان زۆر زۆر گرنگە و ئێمە ئەم ژینگەی ئێمە پێویستە بەرەو پاکی بڕوات بەرە پێشی بەرین چونکە ئەم ژینگە باوە باپیرمان لەسەری ژیاون ئێمە لەسەری ژین و نەوەی داهاتوو لەسەری ئەژی بۆیە بێ بەرەو پێشەوەی بەرین و ئاگامان لێ بێ و ئێمە بەم پڕۆژەی خۆمان کە بەکارهێنرێت لە دژی ئاگر سوود بە ژینگەکەمان ئەگەیەنین و بێگومان مەکتەبەکەمان زۆر زۆر پشتگیرمانن عایلەکانمان زۆر باشە مامۆستا ئێمە هەمیشە ئەڵێن لەوەی کە ئێستا سەردەم سەردەمی تەکنەلۆژیا ئێمە لەم داهێنانەشا ئەیبینین کە تەکنەلۆژیا سوودیان لە تەکنەلۆژیا وەرگرتووە کەواتە ئەتوانین بڵێن ئەگەر نیشاندەرێکی باش هەبێت ئەم تەکنەلۆژیای کە ئێمە زۆربەی کات بە خراپە ناوی ئێنین زۆربەی کات ئەڵێن لایەنی نەرێنیەکەی زیاترە وەک لایەنی ئەرێنیەکە ئەتوانین بڵێین لەوەی لایەنی ئەرێنیشی زۆر زۆرە ئەگەر ئەمانە پاڵپشتیەکیان هەبێ ئەگەر بتوان بە شێوازە باشەکەی بەکاری بهێنن. بە دڵنیاییەوە هەموو بابەتەکە لە بیدایەتا باسی ئەوەم کرد ئەم مەوزوعی داهێنانە لێوانلێوە لەگەڵ پەروەردەیە مەوزوعی بابەتی پەروەردەیە ئەم بابەتە لەبەر ئەوە ڕۆڵە سەرەکیەکە مامۆستا ئەیبینێت، دایک و باوک ئەیبینێت، قوتابخانە ئەیبینێت، هەر سێ لایەن بەیەکەوە ئەم خوێنکارە چۆن پەروەردە ئەبێت، ئەو تەکنۆلۆژیایەی کە فێری ئەبێت ئەو خوێنکارە بە دیوە باشەکەیا فێرەبێت یاخو بە دیوە خراپەکەیا، لایەنە ئەتیکیەکە زاڵ بێ بەسەریا دڵنیا بە هیچ خوێنکارێک هیچ کەسێک ئەو شتە ناکا کە بە زیان بەخش بەکاری بهێنێت، چونکە هەموومان ئەو لایەنە باشیەمان تیا هەیە، هەموو مرۆڤێک ئەو لایەنە باشەی تیا هەیە کە بیەوێت سوود بە کۆمەڵگا بگەیەنێت، ئەگەر زەمینەی خراپی بۆ ساز نەبووبێت، ئێمە ئەبێت کار لەسەر ئەوە بکەین کە زەمینەیەکی وا ساز بکەین، قوتابخانە، دایک و باوک، هەموومان پێکەوە زەمینەیەکی وا ساز بکەین کە ئەم خوێندکارانە بتوانن تەکنۆلۆژیا. بە باشی بەکار بهێنن چونکە لە ئێستایا وەکو دەیبینین بەداخەوە زۆر هەواڵی دڵتەزێن و ناخۆش دەبیستین بەهۆی تەکنەلۆژیاوە ڕوودەدەن هەموو هۆکارەکە با ئەچێتەوە بۆ پەروەردە ئەگەر پەروەردەیەکی باش هەبێت بەڕاستی کەس توشی خراپەی بەو شێوەیە نابێت. باشە مامۆستا دایک و باوک چی لەسەرە بیکات خوێندکار مناڵەکەی ئەبینێت ئەگەر لە هەر تەمەنێکا بێت توانایەکی هەیە ئەتوانێت شتێ بکات ئەتوانێت شتێکی تازە بدۆزێتەوە ئەتوانێت داهێنانێک ئەگەر لەو وێنەیەشا بێت کە بەڕێزت باست کرد وێنە کێشانێک بێت لە چاو ڕەفیقەکانیا وێنەکەی ئەم جیاواز بێت لە ڕەفیقەکانی کەواتە ئەم دایک و باوکە چی لەسەرە؟ دایک و باوک چی لەسەرە؟ مناڵ یەکەم مامۆستای دایک و باوکێتی حەتا هەتاکو چوار ساڵی ئەوەی کە هۆگریە بێت دایک و باوکێتی لەبەرئەوە دایک و باوک ئەبێت ئەگەر هەر پیشەیەکی هەبێت دکتۆر بێت ڕاگەیاندنکار بێت ڕۆژنامەنووس بێت ئەندازیار بێت سەربازێ بێت سەرۆکی وڵاتێ بێت یاخود هەرچ پیشەیەکی بێت ئەبێ وە لەیاد نەکات خۆی مامۆستایە لە ماڵەوە بۆ مناڵەکانی تا چوار ساڵ ئەمە بەپێی لایەنی زانستی بۆ جۆراڵێ هۆگری بوون هەیە لە لایەن مناڵەوە کە هۆگری بەس تەنها دایکی یاخود باوکێ بێت لە دوای چوار ساڵەوە قۆناغی باخچە دەست پێکات لە دواترا قوتابخانە دەست پێکات لەبەرئەوە دایک و باوک ئەگەر سەرەتاکە بناغەکە بە شێوەیەکی تەندروست بهێنن دڵنیابن هاتە باخچە و هاتە قوتابخانەش بەو ڕەوتەیە بەردەوام ئەبێت کە ئەڵێین ئەبێ بە مامۆستا ئەبێ ئیختیساسی مامۆستایەتی وەربگرێت لەبەرئەوە ڕەت مناڵێکی هەیە پێویستەکە کتێب بخوێنێتەوە لەو بارەیەوە چۆن تەعامول لەگەڵ مناڵەکەیا بکات شتێکی تازەی وەرگرتووە ئیهمالی نەکات نەخێر بچێ بە دوای ئەو بابەتەیا بگەڕێ بزانێت چۆن بەردەمی ئەو مناڵەی بکاتەوە بتوانێت زیاتر بەرەو پێشەوە بچێت وەلێ ئەگەر نەشی توانی خۆی بەردەوامی پێبات ئەکرێت سوود لە کەسێکی پسپۆر وەربگرێت یاخود لە ئێستایە با بڵێین خۆشبەختانە چەندین شوێن کراوەتەوە کە با بڵێین لایەنی هزریە یاخود داهێنان و هەندێک با بڵێین سەنتەر کراوەتەوە کە کار لەسەر و بابەتانە ئەکەن یاخود قوتابخانەی تایبەت هەیە بەو بابەتانە ئەکرێت سوود لەو قوتابخانە و با بڵێین سەنتەرانە وەربگیرێت وەگەرنا خۆشی ئەتوانێت بخوێنێتەوە. کەواتە بەس بەخێوکار نەبێ پێداویستیەکانی بۆ دابین کات لە خواردن و خواردنەوە و پۆشاکی بۆ دابین کات ئەبێ پەروەردەکاریش بێ لەگەڵ ئەوە. بەدڵنیاییەوە بەدڵنیاییەوە ئەبێ بێ بە مامۆستا هەر پیشەیەکی هەیە دواجار ئەبێ مامۆستای مناڵەکانی چونکە لایەنی زانستی سەلماوێتی هەتاکو چوار ساڵ پێش ئەوەی بچێتە باخچەی مناڵان منداڵ هۆگری دایک و باوکی ئەبێت بەڵێ یەعنی زۆر مامۆ باشە. هەموو شتێک لە دایک و باوکیەوە فێرەبێت. زۆر باشە خاتوو یاران لە داهاتووا پێت خۆشە پڕۆژەکەت زیاتر پەرە پێ بەی یان لەگەڵ ئەوەشا وردە وردە بیر لەوە ئەکەیتەوە کە خاوەنی پڕۆژەی دیکەش بیت؟ ئەم پڕۆژەی من هەر حەزەکەم یانی لە داهاتووا بیبینمەوە لە کوردستان بیبینمەوە کە ژیانی خەڵکی پێ ڕزگار بکرێت ئەها ژیانی خەڵکی پێ ڕزگار بکرێت و پڕۆژەی تر بە تەئکید دەکەم پرۆژەی تر، داهێنانی تازە، شتی تازە ئەهێنینە ناو کوردستانەوە بە لەم تەئکید. پرۆژەیە بەتەمانی زیاتر دەستکاری بکەی لەوەی کە زیاتر بەرەو پێشەوەی بەریت؟ ئیشەڵا بەرەو پێشێ بم. زۆر باشە. باشە پرسیارێکم لە یارا کرد کە پەیوەندی پێوە کراوە لە دوای ئەوەی کە پرۆژەکەی نمایش کردووە ئەی ئێوە ئەم پرۆژەتان نمایش کردووە پرۆژەکی گرنگە و ئەوەی کە داشتان ناوە چەند نمونەیەکتان داناوە لە زۆر شوێنا سوود لەم پرۆژەی ئێوە ئەتوانرێ ببینرێت پەیوەندیتان پێوە کراوە تا سوود لە پرۆژەکەی ئێوە ببینن؟ ئەوەی کە پەیوەندیمان پێکراوە تەنها بۆ ئەوە بووە بڵێین باسی بکەین پرۆژەکەمان بخەینە ڕوو ئەوە نەبووە لە ڕووی مادیەوە هاوکاریمان بکرێت بۆی کە شتەکە بکەین بە عەمەلی و یانی بەڕاستی لە شوێنەکانا جێبەجێ بکرێ ئەمە بەڵام تەنها وەکو بڵێین باسکردنە یان وەکو ئەوەی کە بە خەڵکی نیشان بەین ئاوڕمان لێ دراوەتەوە. حەزەکەم شتێک لەسەر ئەم بابەتەی ئەم پرۆژەی ئەوان باس فەرموو. بکەم ئەویش بەکارهێنانی نوێترین تەکنەلۆژیایە ئەویش بەناوی ئاردوینیۆوە ئەوان ئەو تەکنۆلۆژیایان بەکارهێناوە کە سێنسەرەکان لە ڕێو ئاردوینیۆ ئیشەکەن و ئاردوینیۆش بە coding ئیشەکات واتە ئەو کۆمپیوتەرەش کە لێرە هێناوێنە باس چۆنێتی ئەو coding ەکەیان خستۆتە ڕوو چۆن کۆدەکانیان بۆ داناوە تاکو ئەگەر ئاگرێ بکەیتەوە یەکسەر ئەویش سێنسەرەکە ئیش بکات لەبەرەوە تەکنۆلۆژیایان بە لایەنە باشەکە بەکارهێناوە بۆ خزمەتی مرۆڤایەتی ئەو ئاردوینیۆیە نەک تەنها بۆ بۆ چەندین بابەتی تریش سوودی لێ بینرێت لە ئێستایا ئەگەر بە هەڵە نەبم لە بەشێک لە زانکۆکانی سلێمانیشا بە تایبەتی زانکۆی پۆڵیتەکنیک ئەو سیستمی ئاردوینیۆیە بەکارئەهێنن بۆ خوێنکارەکانیان یەعنی ئەمەوە دەرەخات ئەم خوێنکارانە بەڕاستی لە قۆناغی پێش چوونە زانکۆیانەوە لە ئێستایا ئەو سیستەمەیان بەکار هێناوە یەعنی لە دواترا ئەتوانن گەشەی زۆر زیاتری پێ بەن شتی نوێتر و باشتریشی لێوە فێر ببن. باشە مامۆستا هەریەک لە پڕۆژەکان کە لە خزمەت مرۆڤایەتیایە کە کارێکی زۆر باش و داهێنانێکی باشە تێچوویکی ئەوەنە زۆری ئەوێت کە نەتوانن ئەو کەسەی کە باڵەخانەیەکی هەیە سوود لەم پڕۆژەی یارا وەربگرێت یان بە هەمان شێوە ئەو هەر کەسێکی تر بێت. کە پڕۆژەیەکی هەبێت سوود لە پڕۆژەکەی ئاویار و نوا وەربگرێت؟ بە بەڵێ و بە نەخێر وەڵامەکە ڕاستە. هەندێک جار بەڵێ پڕۆژەکان با بڵێین کولفەتێکی زۆری ئەوێت، خوێندکارەکە ڕاستە پڕۆژەیەکی خستۆتە ڕوو بەڵام کولفەتێکی وای ئەوێ ئەو کەسەی کە سەرمایەدارە ئەیەوێ و باڵەخانەیە دروست بکات یانی بە شتێکی کەمتر ئەتوانێ ئەو ئیشەشی بۆ بکات هەندێکیشی لە بێ ئاگاییەتی لەوەی کە ئەم تەکنۆلۆژیا تازە یاخود ئەم بابەتە نوێیە هاتووە ئەکرێ بەکاری بهێنێت یانی بە هەردوو دیوەکە ڕاستە وەلێ ئەبێت با بڵێین بەدواداچوونی بۆ بکرێت یانی ئێمە ئۆڵۆمپیاتێکمان ڕێکخست بەڕاستی بۆ وەڵامی ئەم پرسیارە بەنای ئۆڵۆمپیاتی ئیمپۆ لە دووی سێیا کرا 219 پڕۆژە تەقدیم کرا بانگێشتی گشت لایەنمان کرد بۆ ئەوەی کە بێن پڕۆژەکان ببینن و گشت سەرمایەداران و ئەو کاربەدەستانیش بێن تاکو ئەو پڕۆژانە ببینن ئەکرێت سوودی لێ ببینرێت لەلایەن ئەوانەی کە سەرمایەدارن و ئەوانەی کە ئەیانەوێت ئەمە چەند بابەتێ بوو چونکە لە چەند تەوەرێکی جیاوازە پڕۆژەکان نمایش کرا یانی لە بابەتی کیمیا، فیزیا، لایەنی ژینگەیی ئەم پڕۆژانەی کە ئەم دوانە لێرەیە ئەو لایەنە ژینگەییەکە بوو کە ئەم خوێندکارانە هەڵیان بژاردبوو و گەرنا لایەنی ماتماتیک و لایەنی coding و لایەنی تەکنۆلۆژیاش دوو تەوەری تر بوون کە خوێندکارەکان ئیشیان لەسەر کردبوو و لەو ڕوانەی تریشەوە کرێت سوودی لێ بینێ بەڵام بەداخەوە هەندێک جار ئاگامان لەو ڕووداوانە نییە کە لە شارەکەیا ڕوو ئەدات و بە چاوێکیەوە تەماشا ئەکرێ ئەگەرنا ئۆڵۆمپیاتێکی زۆر گەورە بوو خوێندکارەکان لەو تەمەنی مناڵیەوە پرۆژەی زۆر جوان و گەورەیان پێشکەش کرد ئەکرێ هەر هەموو لایەکمان سوودی لێ ببینین هیچیش سوودی لێ نەبینن ئەو شتەمان بۆ یەتە پێش کە ها ئەم خوێندکارانە لە خەمی نیشتیمان و نەتەوەیان ئەم توانایەمان بۆ ئەم دەرەکەوێت کە بوونی توانایەمان هەیە. بۆ دەرەکەوێت بە دڵنیاییەوە وەکو ئێوە ئاماژەتان پێ کرد ئەو شتەمان بۆ دەرکەوت لە کۆتایی ئیمپۆیا کە ئۆڵۆمپیاتەکە تەواو بوو سەیرمان کرد هەر خوێندکارێک هەڵگری خەمێکە خەمێکی هەڵگرتووە ئەیەوێت ئەڵێ ئەم ڕووداوە ڕوویا بەهۆی ئەوە من ئەم هاتووم ئەم پڕۆژەیەم تەقدیم کردووە یاخود ئەم بابەتە هەیە لێرە بۆی کاراسانی بۆ مرۆڤایەتی بکەم ئەم شتەم دروست کردووە ئەم خەمە لە ناخی هەر یەکێک لە خوێندکارەکانا هەبوو بەڕاستی ئەمە زۆر زۆر گەشبینمان ئەکات بۆ بۆ داهاتووی کوردستان کە نەوەیەک پەروەردە بێت جیاواز لە ڕوونکردنەوەکان دەربارەی ئەم نەوەیە، ئەم نەوەیە تازەیە کە پێڵێن نەوەی زێت و زێت و ئەلفا وا تەماشاکرێت کە نەوەیەکی هیچ خەمخۆر نین، هیچ نەوەیەکن ئینتیمایان نییە و نەوەیەکن زۆر شپرزن بەڵکو بە پێچەوانەوە ئەم نەوەیە شارەزان لە تەکنۆلۆژیایە ئەزمونێکی باشیان هەیە لێی فێربوون و خەمخۆریشن و ئەیانەوێت تەکنۆلۆژیا بکەنە خزمەتی مرۆڤایەتیەوە ئەگەر زەمینەسازییەکی باشیان هەبێت. زۆر باشە لەگەڵ ئەوەی کە ئەمڕۆ ڕۆژێکی جیهانی بۆ ئەم ڕۆژە دانراوە کە ڕۆژی بیرۆکە و ڕۆژی داهێنەرانەیە کەواتە ئەتوانین بڵێین کە ڕۆژێکی بۆ دانراوە لە هەموو جیهاندا ئەکرێ بڵێین کە ئەم ڕۆژە چی ئەکا چی لەوە ئەکا لەوەی کە ئێمە بتوانین ئەو داهێنانەی کە هەیە زیاتر بەرەو پێشەوەی بەرین وەک کە زانین لەوەی کە ئێمە زۆر داهێنەرمان هەیە لە هەرێمی کوردستان بەڵام لەوانەیە زۆربەیان شاراوە بن زۆربەیان بەهرەکەیان شاراوە بێت کە تا ئێستا ئێمە کارەکانیمان نەبینیبێت، بەڵام چەند گرنگە لە هەرێمی کوردستانیش گرنگی بەم ڕۆژە بدرێت، لەو کەسانەی کە بەهرەیەکیان هەیە، بەهرەیەکی شاراوەیان هەیە، جا چ گەنجن هەر چ کەسێکی دیکەن، بەهرەکانیان ئیتر بەدەر بخەن. ڕاستە، دیارە نەتەوەیەکگرتووەکان کە ئەم ڕۆژەی داناوە وەکو ئەوەی ڕۆژێک بێ لەسەر تاسەری جیهانا یاد بکرێتەوە و ئەگەرنا داهێنان پێویستی بە یەک ڕۆژ نییە، پێویستی بە بە 21 ی دڵنیاییەوە. چوار نییە، پێویستە کا هەموو ڕۆژەکانی ساڵ لە خزمەتی ئەم بابەتەیا بن، گشت پەروەردە لە خزمەتی ئەم بەڵێ. بابەتەیا بن و ئینسان بە داهێنانیشەوە بەرەو پێش ئەچێت، ئەگەر بیر لە بیرۆکەی تازە نەکاتەوە، وەک چۆن ئەڵێ کە ئاوی مەنگ بۆن ئەکات بەڵام ئاوی خوڕ هەمیشە بە سافی دەمێنێتەوە، هەمیشە بە جوانی دەمێنێتەوە و سازگاری ئەمێنێتەوە، بیر داهێنانی تازە، بیرۆکەی تازە ئەکرێت لەویاشا جێبەجێ نەکرێت، بەڵام بیرکردنەوە لەوەی کە شتێک بکەیت ئەمە خۆی بۆ خۆی سازگاری بیری مرۆڤەکان دەردەخات. ئێمە هیوادارین ئەم پڕۆژانەی کە ئەمڕۆ لێرە نمایش کران ئێمە لە داهاتووە لە هەموو ئەو شوێنانەیا بیبینەوە لە باڵەخانەکانا بەدڵنیاییەوە بۆ ئەوەی کە ئێمەش گیانی سەلامەتی هیوادارین. هاوڵاتیانیش لای ئێمە گرنگە وەک چۆن لای ئەم خوێندکارانە گرنگ بووە. زۆر سوپاس بۆ ئامادەبوونتان. ئێوە هیوای گەلێکن. ئێوە جێی شانازین لە دواڕۆژا کە بتوانین پڕۆژەکانتان لە هەموو شوێنەکانتا ببینیەوە بە پڕۆژەی جیاوازتریش. زۆر سوپاس بۆ ئامادەبوونتان. دەستان خۆش بێت. دەستان خۆش سەرکەوتوو بن. بێ. زۆر سوپاس. زۆر سوپاس.